ڕێک چەند خولەکێک پێش ئێستا و بە فەرمی ئەم ئەکتەرە ڕایان هێرست دیاریکرا بۆی کە ڕۆڵی کرەیتۆس لە زنجیرەی God of War ا بەرجەستە بکا. جا ئێستاوە زۆر بە پەلەم ڤیدیۆیەتان بۆ record دەکەم بۆی یەکەم کەس بن لە کوردا هەواڵەکە بزانن. جیاواز لەوە ئەمەوێ بیرتان بێنمەوە ڕایان هێرست لە یاری God of War ی ڕاگنارۆکا ڕۆڵی ثۆر بەرجەستە ئەکا. لە ڕۆڵی ثۆرەوە بۆ ڕۆڵی کرەیتۆس لە زنجیرەکەیا ڕایان بە ڕۆڵی کرەیتۆس ئەبینین و بەڕاستی من بەدڵمە ئافەرم ئەوە casting ە دەستخۆشیان لێیەکەم ئێستا لەسەر شاشەکە کۆمەڵێ وێنە و ڤیدیۆی ڕایان هێرست تەڕوا بە خۆتان سێریکەن بەڕاستی لێیەت و باڵای بەرزە و هەستەکەم شکڵی لەگەڵ کارەکەرەکە ئەگونجێ ئەجا با چاوەڕێ بین کاتێک کەچەڵیەکەن و ڕیشە زۆرەکەی هەبێ کە بەڕاستی دڵنیام زۆر شازە بێ جایتر gamer ەکانی وادارم ئەم هەواڵەتان بەدڵ بوو بێت چونکە بەڕاستی من خۆم زۆرم بەدڵم ماوەیە casting ی زۆر جوانە بینین ئەنجا هەر وەکو وەعدم پێیا بوون follow م کەن بۆی کە هەرچیەک دەربارەی ئەم زنجیرەیە یاخود هەر زنجیرە و فیلمێکا بوو یەکەم کەس لای منەوە بیبیستن follow لە بیر مەکەن ئێوە خۆشەویستن تا ڤیدیۆیکە خواتان لەگەڵ.